بێگومان پڕۆگرام و بەرنامەی کیتۆ یەکێکە لەو پڕۆگرامانەی کە زۆرێک لە خەڵکەکان پەیڕەوی ئەکەن بۆ دابەزاندنی کێش لە جیهاندا و لە لای خۆشمان لە کوردستانیش بە هەمان شێوە. بەڵام ئەو خەڵکانە بوون بە دوو بەشەوە، هەندێکیان هەیە کە کێشیان دائەبەزێ بۆ ماوەیەکی کەم کێشێکی زۆر زۆر دابەزێنن، بەڵام هەندێک لەو کەسانە ئەوەیە کێشەیان ئەوەیە کە کێشەکانیان وەکو پێویست نییە لە چاو ئەوەی کە پڕۆگرامەکە کیتۆیە و کە پێویستە کە کێشێکی زۆر زۆر دابەزێنن. جا ئەمڕۆ باس لەو کەسانە ئەکەین کە کێشەکانیان دانابەزێ بە بەو ماوەی کە خۆیان پێویستیانە ئەو کێشەی کە خۆیان ئەیانەوێت، لەگەڵ دکتۆر محەممەد جەباری کە بەڕێزیان پسپۆری کلینیکی خۆراکن. سڵاوت لێبێ دکتۆر، بەخێر بێیت و بەیانیت باش. سڵاوتان لێ بێ، بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاو لە خۆتان لە بینەرانی کوردسات، زۆر سوپاستان ئەکەم. زۆر سوپاس دکتۆر. ئەمڕۆ باسەکەمان باس لە کیتۆیە و ئەو کەسانەی کە کێشیان دانابەزێ، بزانین هۆکارەکان چیە، هەڵەکان چیە کە ئەیکەن کە کێشیان دانابەزێ. جا سەرەتا با باس لەو بکەین بزانین لە شێوازی کیتۆدا ئەو شتە چیە کە وا ئەکا کە کێشی کەسەکە داببەزێت؟ کیتۆ Keto diet واتە سیستمی خۆراکی کیتۆ یەکێک لە پرۆگرامە پێناسەیەکی بۆ بکەم یەکێک لەو سیستەمە خۆراکیانەیە کە بەکارهێنرێ بۆ کۆمەڵێ مەبەست، یەکێک لەو مەبەستانە دابەزاندنی کێش. ئێمە و کەسانەی کە دێنە لای ئێمە بەکار ینی سیستمێکیان بۆ دانین کە سیستمی keto diet ە. ئەم کیتۆ لە چیا پێک دێ؟ بۆی ینی بە ئاسانی باسی کەم، سوتانی وزە لە لەشی ئینسانا لە شەکرەوە بێ بە چەوری، ئەمەش وا لێ ئینسانەکە کە کێشی دابەزێ لە سیستمی خۆراکی کیتۆیە. هەندێک هۆکار هەن، هەندێک هۆکار هەن، من باسی ئەگەر باسی ئەو هۆکارانە بکەین، هەندێک هۆکار هەن کە ئەبن بە هۆکاری ئەوەی ئەم نەفەرەیە مەسەلەن کێشی دانابەزێ، یانی دێنە لای ئێمە ئەڵێن ئێمە چەند مانگێکە لەسەر کیتۆین، بیدایەت کێشمان دابەزیوە، دوایەوە کێشمان وەستاوە و دانەبەزیوە. ئەبێ هەندێک پێشەوەی بڕۆمە سەر ئەو هۆکارانە، ئەبێ شتێک بزانین جارێ چی نۆرمەڵە، چی تەبیعیە. تۆ ڕۆیشتویتەتە سەر سیستمی خۆراکی کیتۆ، بیدایەت لە هەفتەی یەکەمایە، هەفتەی یەکەم کێشێکی زۆر دابەزی 100%. بۆ نمونە یەکێک ڕۆشتە سەر کیتۆ، خستمانتە سەر کیتۆ، ڕۆشتە سەر کیتۆ، دوای ئەوە بۆ هەفتەی یەکەم سەیرەکە 4 کیلۆ دابەزی، لە هەفتەیەکە 4 کیلۆ دابەزیوە، لە مانگێکا مەسەلەن بۆ نمونە 8 کیلۆ دابەزیوە، 7 کیلۆ دابەزیوە. دوای لە مانگەکەی کەیە سەیرەکە کێشی سەیرە کیلۆیە دابەزی یان 2 کیلۆ دابەزیە، لە کێشم دانەبەزیوە. خۆی بیدایەت لە سیستمی خۆراکی کیتۆیە یان هەر خۆی کە مرۆڤ با بڵین ئەگریتەوە لە خواردنی با بڵین شەکر، لە هەفتەی یەکەما کێشت زۆر دابەزیە. بۆ؟ لەبەرەوەی ئەو دابەزینە لە دابەزین دابەزاندنی چیە؟ دابەزاندنی ئاوە لە لەشی ئینسانە، هەم ئاو دابەزێ لە لەشا هەم ئاوەکە نامێنێ، واتە ئەو دابەزاندنە دابەزاندنی ئاوە لەگەڵ شەکرایە. یەشتا نەڕۆشتۆتە سەر کیتۆ، سەر گرنگیەکە لەسەر ئەوەیە لەشی بڕاتە سەر سوتانی چەوری. کەواتە بچێتە حاڵەتی کیتۆسسەوە، کیتۆسسی پێ بالضبط، کە بڕاتە سەر حاڵەتی کیتۆسس، ئەو ئەجسامە کیتۆانە، ئەو گینە کیتۆیانە دروست بێ لە لەشایە، ئەو کاتە پێوترێ ئەم نەفەرەیە لە سەر keto diet ە. ئێستاکە جیازێکی بچووک هەیە، جیازێکی ئەتوانی ئەو نەفەرەیە، جیازێکی بچووک وەکو چۆن جیازی شەکرە، بەیانی هەستێ مەسەلەن بۆ نمونە لە خوێنایە فەحسەکرێ بزانە ئەو کیتۆن لە لەشیایە چەندێکە. ئەگەر بەوە ئەیزانێ ئایا لەشی ڕۆشتە سەر کیتۆ یا نەڕۆشتۆتە سەر کیتۆ. بۆیە باسم کرد یەکەم شت ئەوەیە کە تەبیعی چییە؟ تەبیعی ئەوەیە لە هەفتەیەکە بۆ نمونە تۆ چەندێ دابەزی لە هەفتەیەکە، ئەمە تەبیعیە. نیو کیلۆ لە هەفتەیەکا دابەزی، یانی لە مانگەکەیا 2 کیلۆ دابەزی. ئەمە حاڵەتە سروشتیەکەیە. ئەمە حاڵەتە سروشتیەکەیە. لە هەفتەیەکا نیو کیلۆ دابەزی، مانگی 2 کیلۆ دابەزی، 2 کیلۆ بۆ 3 کیلۆ دابەزی، ئەمە دابەزاندنێکی گونجاوە، دابەزاندنێکی زۆر زۆر باشە، بێ دڵی پێی خۆش بێ بەو دابەزاندنە. یانی وەکو هەفتەی یەکەم نابێ کە 6 کیلۆ دابەزی یان 7 کیلۆ دابەزی مەسەلەن لە هەفتەی یەکەما، چونکە وەکو وتم ئاو دابەزی ئەو کاتە لە لەشیایە، لەگەڵیشایە شەکر دابەزیوە. فە بۆیە تۆ ئەگەر لە مانگێکا 2 کیلۆ دابەزیت، ئەوە دەبێ دڵت پێی خۆش بێ، ئەبێ دڵت پێی خۆش بێ. بەڵام موهیمترین شت لە کیتۆیا چییە؟ موهیمترین شت لە کیتۆیا کۆمەڵێ خاڵە. یەکەم ئەو نەفەرە دوای ئەوەی keto adaptation بوو لە لەشیایە، ئیتر با بڵێین حەزی بۆ شەکر ناچێ. حەزی بۆ شەکر ناچی ئەوسا شەکری ببینایە یانی ئیلا ها شیرینی ببینایە ڕێچی بۆ ئالوودەبوونێکی تەقریبەن ڕۆشتووە بۆ شەکر لەشی لەسەر لەسەر سووتانی چەوریە حەزی بۆ ناچێ یەکێک یەکەم لەوە برسێتی نامێنێ هۆکاری خاڵی دووەم برسێتی برسێتی سەیرەکەی نامێنێ دابەزشت لەشی ئەڕواتە سەر سووتانی چەوری ئەمانە هەمووی و یەکێک لە خاڵە گرنگەکانی ترە بۆی پەیوەندی بە کیتۆیە دکتۆرە کیتۆ سیستمی کیتۆ ئەبێ لەگەڵا سیستمی ڕۆژوو بچڕ بچڕی لەگەڵا بێ یەعنی بەبێ سیستمی ڕۆژوو بچڕ بچڕ نابێ فە تۆ چی ئەکەی ئەبێ ئەم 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 سیستمە سیستمی ڕۆژوو بچڕ بچڕ لەگەڵ کیتۆیا هەبێ لە کیتۆیا هەبێ لە بیدایەتە لە لە ڕۆ لە لە هەفتە و لە مانگی یەکەما سیستمەکە بەم شێوازەیە تۆ سێ ژەم نانت خواردووە بەبێ هین بەبێ با بڵێین سناکەکان یانی بینە خواردنەکان نێوان دە ژەمەکان ناخۆی دوای ئەم سێ ڕۆژ ئەم سێ ژەمەیە ئەبێ بیکەی بە دوو ژەم دوای ئەم دوو ژەمەیە ئەبێ بیکەی بە ژەمێ بۆ ئەوەی لەشت چونکە تۆ برسیت نابێ لەشت لەسەر سوتانی چەوریە چەوریش وزەیەکی زۆر ئەیا بە لەش یەک غرامێکی چەوری 9 کیلۆ کەلەری ئەیا بۆیە تۆ پێویستت بە خوارد بە وزەیەکی زۆر نابێ. باشە دکتۆر ئەگەر باسی لەوە بکەین هەندێک کەس هەیە گۆڕانکاری بەسەر سیستمی کیتۆیا کردو خۆی بۆ نمونە یەکێک بیستێتی کە کیتۆ کێش زۆر دابەزێنێ و حەزەکامیش کێشی دابەزێ بەڵام حەز ناکات چەوریەکی زۆر بخوا تۆ چی کردووە لە جیاتی ئەوەی کە چەوریەکی زۆر بخوا پرۆتین ئەخوا لەگەڵیا بزانین ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە کێش دابەزێنێ یان ئەمە یەکێکە لە هەڵەکان کە کێشەکە دانابەزێ؟ بالضبط یەکێک لە هەڵەکان کە کێش دانابەزێ تەبعەن کیتۆ ئیساکە کۆمەڵێک گۆڕانکاری بەسەرا هاتووە بەڕاستی گۆڕانکاریەکان چۆن چۆنیە با بڵێین ئەڵی گۆڕانکاریەکان بەو شێوەزە با بڵێین کیتۆی با بڵێین تەبیعیەکەی کە ستاندەرە ستاندەرەکە ئەوەیە تۆ چەوریەکی زۆر بخۆی بە چەوریەکە ketosis دروست کەی بە چەوریەکە ketosis و شەکر کەم کەیتەوە واتە 70% بۆ 75 ئەو خواردنەی کە تۆی خۆی ئەبێ چەوری بێ 20% 20% پرۆتین بێ و 5% بۆ 10، 5 بۆ 10 تەقریبەن 5 لە سەتایە بێ شەکر بێ و ئەو شەکرەیش نابێ لە شەکرێکی هینەوە بێ ئەبێ لە شەکری سەوزە بێ ئەمە سیستمی کیتۆیە. باشە ئەگەر هەندێک دەستکاری کیتۆ کراوە بۆ نمونە تۆزێک پرۆتین زیاد کراوە پێوترێ cyclic keto diet، cyclic keto diet، ئەم گۆڕانکاریانە کە کراوە لەسەر کیتۆیە ئەو نەفەرانە سەیرەکەن ئەوانەی وا پەیڕەوی ئەو بەرنامە خۆراکیانە کێشیان دائەبەزێ بەڵام بە کەمتر دائەبەزێ لەوەی کە لەسەر ستاندەر کیتۆکە بن ستاندەر کیتۆکە لەش کێشی دابەزی کێش دابەزینەکەی زیاتریشە. بۆ مەبەستە بۆیە یەکێک لە موشکیلەکان یەکێک لە موشکیلەکان ئەوەیە یانی هۆکارەکان ئەو نەفەرە دانابەزێ سەیرەکەی پرۆتینێکی زۆر ئەخوا پرۆتین چەنێکت پێویستە عادەتەن لە ڕە لەشی ئینسانا لە لە ستمی کیتۆیە لە تەقریبەن بە حدودی o point حەوت یانی سفر point حەوت زەڕبی لەشی خۆتی کە مەسەلەن ئەوەنە غرام پرۆتینت پێویستە لەوە زیاتر بێ با بڵێین کێشەکە دانابەزێ چونکە تۆ مەسەلەن بۆ نموونە گەر گۆشتێک ئەخۆی مەسەن 130 غرام گۆشت ئەخۆی ئەم 130 غرام گۆشتەیە پرۆتینی لەگەڵایە و چەوریشی لەگەڵایە فئەبێ ئاگاداری ئەوە بی ئەو ئەو پرۆتینە بۆ لەبەرئەوەی گەر پرۆتین لە ناو خواردنەکە بێ پرۆتین لە لەشایە ئەو دیسانەوە ئەبێتەوە بە بە شەکر ئەبێتەوە بە شەکر بۆیە سەیرەکەی لەشی ناڕاتە سەر ketone ketosis فامە مشکی یەکێ لە مشکیلەکانێتی یەکێ لە مشکیلەکان هۆکارێکی تر لە هۆکارەکان دکتۆر ئەوەیە یەشتا کاربۆهیدراتە خوا یعنی کاربۆهیدرات وەکو وتم ئەبێ 5 لە سەتی خواردنەکەی کاربۆهیدرات بێ 5 لە سەتی خواردنەکەی کاربۆهیدرات بەسە بێ لە سەوزەیا بێ فقط لە سەوزەیە یانی نابێ لە هیچ کوێ هیچ خواردنێکی ترا مەسەلەن بۆ نمونە هەندێ کەس هەیە بۆ نمونە لەو هەڵانەی کە ئەکرێ مەسەلەن بۆ نمونە ئەڕوا شیرەمەنیەکان ئەخوا و شیرەمەنیەکان ئەخوا شەکری تیایە لەشی ناڕاتە سەر ketosis کەواتە شیرەمەنیەکانیش ڕێگە پێدراو نییە؟ ڕێگە پێدراو نییە مەسەلەن بۆ نمونە هێشتا مەسەلەن پاقلەمەنیەکان ئەخوا بۆ نمونە یان چەرەساتێکی زۆر ئەخوا بۆ نمونە ئەمانە هۆکار یان میوەیەکی زۆر ئەخوا ئاگای لێ نییە پێوترێ hidden carbohydrate یانی ئەو کاربۆهیدرای کە خۆی ئاگای نیە شاراوەکان و ئاگای لێی نیە لەشی ڕاتە سەرەکەی دێن بۆ لای ئێمە فەحسێکی کیتۆنیان بۆ ئەکەی سەرەکەی لەشی لەسەر کیتۆنیە ئەڵێ دوو مانگە من ئەم سیستەمە جێبەجێ ئەکەم دوو مانگە من ئەم سیستەمە جێبەجێ ئەکەم بەڵام کێشم دانا. دانەبەزیوە بەوەی کە بیدایەت دابەزیوە هەفتەی یەکەم. هەفتەی یەکەم چونکە شەکر کەمەکاتەوە هەر دابەزێت ئاو لە لەشی نامێنێ دابەزێ بەڵام دوای هێواش هێواش دانابەزێ. هۆکارەکەی چییە؟ کە فەحسی خوینی بۆ ئەکەین ketone ketone ی بۆ ئەکەین لە خوێنەکەیا سەیرەکەین لەشی لەسەر چییە؟ ketone ی سەیرەکەی o point یەک. باشە سەرەکەی سفرە جاری وا هەیە سفر هەر سفر یا o point یەکە نەش لەشی نەڕۆشتە سەر keto تا ئەو ئەزیەتەی کە خۆی یایەتی بە خۆی لەشی نەڕۆسەسە سەر ketosis بۆیە سەرەکەی لە دانەبەزیوە. ڕەنگە دکتۆر ئەگەر لەش نەچێتە سەر ketosis ئەمیش هەر بەردەوامە لە خواردنەکانی خۆی و چەوریش زیاترە شەخوا لە کاتی سروشتی ڕەنگە زیادیش بکا کێشەکەی. ئافەرین ئەوە یەکێک لە هۆکارەکانی کەیە یەکێ لە هۆکارەکانی کە کە وا وا لە یانی ئەوانە ئەکەن پەیڕەوی هۆی سیستمی پەیڕەوی keto ئەکەن دانابەزن وزەیەکی زۆر ئەخۆن تۆ وزەیەکی زۆر بخۆیت کە ئەوەی لە یانی یانی چەوریەکی زۆر ئەخۆن ڕاست. تۆ چەوریەکی زۆر بخۆی یەک غرامی چەوری 9 کیلۆ کەلەری هەیە واتە لە غرامێکی کاربۆهیدرات غرامێکی شەکر 4 کیلۆ کەلەریەدا بەڵام غرامێکی چەوری 9 کیلۆ کەلەریە چەوریەکی زۆر ئەخوا یانی تۆ بزانە کە تۆ ئەم ئەم چەوریە ئەخۆی ڕاستە تۆ مەسەلەن گۆشتێکە هێناوە ئەڵێی من پرۆتین ئەخۆم باشە 140 غرام پرۆتینت گۆشتت داناوە ئەڵێی وەڵای من لەم 140 غرامە بۆی پرۆتینەکەم دەست کەوێ یەخە نیوەی ئەو چەوریە نیوەی نیوەی ئەو گۆشتە لە سەتا پەنجای تەقریبەن بە حدودی لە سەا پەنجای ئەو گۆشتە ێ چەوریە لە سەا پەنجای ئەو چەو ڕاستە پرۆتینی تەواو وەرەگری بەڵام چەوریەکە وزەیەکی زۆر زۆرت پێدا لەو کاتەیە وزەکە زیاد دەبێ باشە یان لەگەڵیشا چیەکە ئەو لەگەڵێشا یێ کەرە ئەخاتە سەر گۆشتەکە یان بۆ نمونە هەندێک ڕۆن نەخاتە سەر گۆشتەکە ئێمە زۆرە کێشی دانابەزێ بۆیە بێت یەواش یەواش ئەو snack انە نەمێنێ ئەو بینە خواردنەکان هەفتەی یەکەم مەسەلەن بۆ نمونە سێ ژەمی خواردووە ئەوانەی نەهێشتووە هەفتەی دووەمە بێت بیکا بە دوو ژەم دوای هەفتەی سێمە بێ بیکا بە بەچی هەفتەیەک ئەبێ بکا بە ژەمێک دوایی ئەمجا ستمی ڕۆژوو بچڕ بچڕەکەیە یەنی جاری وەهایە 48 سەعات نان نابێ بخۆی بۆ وەی لەشت دابەزێ بە تەواوەتی ئەمجار ئەو چەوریانەی لەشی هەندێ چەوری هەیە مەسەلەن ناو ماسولکەکانە یەواش یەواش ئەو چەور ئەو چەوریانەش ئەبێ دابەزێنێ لە لە ستمەکەی خۆراکیەکەی. باشە دکتۆر ئەگەر یەکێک keto بکات وەرزش بکات و یەکێک keto ئەکات و وەرزش ناکا ئەمە تا چەنێک جیاوازیان هەیە لە کێش دابەزاندنا؟ بالضبط یەکێک لە هۆکارەکانی کە ئەو نەفەرانەی کێشیان دانابەزێت لە سیستمی خۆراکی keto یە وەرزشە چونکە وەرزش خۆی تەقریبەن تەقریبەن هەشت هۆکار هەیە ئێمە باسی چوارمان کردووە یەکێک لە هۆکارەکانی وەرزشە تۆ وەرزش نەکەی لەگەڵ keto یە لەگەڵ keto یە کێشت دانابەزێ دائەبەزێ بەڵام کەم دائەبەزێ فپێ پێویستت بە چییە پێویستت بە وەرزشە چونکە تۆ ئەوانەی کە ئەو ئەو کەسانەی کە کێشیان زۆرە لەوە ئەو ئەبێ لەوە تێبگەن کاتێک لەشیان لەسەر با بڵێین هەرسێکی خاوە کە تۆ ئەم هەرسە خاوە بێ بگۆڕی بۆ هەرسێکی زیا واتە ڕێژەی metabolic rate ی ڕێژەی هەرسی خواردنی بێ زیاکەی ئێ بە چی زیاکە هەرسی خواردن یەکەم بە وەرزش دووەم بە ڕۆژووی بچڕ بچڕ ئەمانە ڕێژەی هەرسی خواردنی واش یەواش بە زیاکە ئا هۆکارێکی تریش هەیە لە بیرم چووە باسی ئەوە بکەین واتە ئەمە چوار هۆکار هۆکاری پێنجەم پێویستی ئەو نەفەرە پێویستی سەیرەکەی لە کاوەی ئەوانەی کە پەیڕەوی keto ئەکەن ستمی خوێ پێویستی بە کۆمەڵێ supplement هەیە یانی پێ تەواوکەری خۆراکیەکان بەڵێ. ئافەرین تەواوکەری خۆراکی زۆر زەرورە هەندێک لەوانە لەوانە تەواوکەری خۆراکی پۆتاسیۆم زۆر زەرورە ئەوانەی کە keto ئەکەن مەگنسیۆم زۆر زەرورە مەگنسیۆم و پۆتاسیۆم ئەبێ ئەبێ ئاگاداری بن لە لە لەشیانە بۆ لەبەرئەوەی بۆچی پێویستی پێیەتی چونکە وەکو وتم من تۆ لە شەکر شەکر کە دائەبەزێ لە لەشی ئینسانا نامێنێ گەر سێ لەگەڵ گەردێکی شەکرا سێ گەردی ئاو ئاو کە ڕۆشت لە لەشی ئینسانا خۆ ئاو هەر خۆی نییە کانزاکانی لەگەڵایە لەوانە پۆتاسیۆمی لەگەڵایە پۆتاسیۆمێکی باشی پێویستە باشە ئەی چی بخوات بۆ ئەوەی بۆ ئەوەی سەرچاوەیەکی باش بێ بۆ پۆتاسیۆم سرکە بەڵام سرکە لە قۆناغی یەکەما نا سرکە لە قۆناغی دووهەم و سێهەم و ئەو کاتە سرکە داخڵ کە بۆ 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 ستمەکەی زۆر زۆر باشە ئا سۆرت سرکە پۆتاسیۆمێکی تیا باشی تایە مەگنسیۆمی تایە سەوزەکانە بێ زۆر بخوا سەوزە. لەگەڵ هەموو ژەمێکا بێ سەوزەیەکی یەکجار زۆر بخوا چونکە سوودی لێ نابینێ لە بەتایبەت چونکە تۆ چەوری ئەخۆی باشە کە چەوریەکە خوارد ئەبێ ئەبێ لەگەڵیا مەگنسیۆم و پۆتاسیۆم و ڤیتامین بی یەک زۆر گرنگە بۆ ڕێژەی هەرسکردنی خواردن زیاکەی باشە ڤیتامین دی زۆر گرنگە لەوەیا لەگەڵ سرکەکەیە ئەمانە بەڕاستی ئەمە گرنگن. پڕۆگرامێکی زۆر ئاڵۆزە ناکرێ هەر لە خۆیەوە یەکێک کیتۆی بیستوە و لە ماڵەوە دەست پێ بکا بەوەی کە کیتۆ بکا بێ زانیارەکان بە تەواوەتی و بە دروستی وەرگرێ ئنجا بیکا. باوەڕی بێ. دکتۆر با باسی ئەو کەسانە بکەین کە هەندێک کەس هەیە ئایا نەخۆشی هەبێت وا بکا کە نەخۆشیەکەی ڕێگری لە کێش دابەزاندنەکەی بکات؟ ئافەرین ئەوە یەکێک لە هۆکارەکانی کەیە. ویستم ئەوە بڵێم یانی خەڵکێکی زۆر پەیڕەوی ئەم بەرنامەیە کە یەتە لای ئێمە لە سا 70 بۆ 80 ئەو کەسانێک کە پەیڕەوی ئەو یەسەرکەی لەسیان لەسەر چییە هێشتا لەسیان لەسەر کیتۆ نەبوو عەزیەتێکی زۆر خۆیان داوە بێمەوە سەرەوە ئەوانەی ئەو کەس کۆمەڵی خەڵک هەندێک کێشەی تری هەیە و یەکێ لە هۆکارەکانی تر یانی شەشەم هۆکار ئەوەیە هۆکاری شەشەم ئەوەیە کە هەندێک کێشەی تری هەیە بۆ نمونە نەفەرێک غودەی هەیە مشکلەی غودەیە نەخۆشی غودەی هەیە هەندێک ئافرەت هەیە مشکلەی کیسی هێلکەدان و ئەوانەی زۆر کیسی ڕەحمی هەیە ببورە ئەوانەیش هۆکارن بەڕاستی هەندێکیان بۆ نمونە هێشتا لەشیان مقاومەی هەیە بۆ ئەنسۆلین هێشتا نەڕۆشتە سەر ئەو مەوزوعە هەندێکیان هەیە هێشتا وە گریلین و گریلین و لپتین و ئەوانەیان چالاک نەبووەتەوە ئەوانە یەکێ لە مشکلەکان هۆکارێکی تر لە هۆکارەکانی ئەو خەوێکی باشی نییە بە تۆ پێویست بە سترێس یەکێک لە هەموو هۆکارە گەورەکانە تۆ سەرەکی ترین هۆکار قۆڵۆنە. قۆڵۆن یەکێک بۆ لە سیستمی خۆراکی خۆراکی کیتۆیە عادەتەن قۆڵۆن سەیرەکەی ئینسان تووشی قەبزیەکی لەوەیە تووشی قەبز قەبزی بێ گە سەوزە باش نەخوا چونکە ئەو بەکتریایانە لە قۆڵۆنا ژین 95% ئەو بەکتریانەی کە لە لەشی ئینسانە لە قۆڵۆنا ژین و ناوەندی قۆڵۆن هەمووی بەو بەکتریانە هەبێ لە ئەو بەکتریانەی زیان بەخشەکان حەزیان لە چەوریە فە بۆیە کێشە قۆڵۆن دروستە بێ بۆیە زۆر زەرورە لەگەڵ لەگەڵیا سەوزە بخۆن بەڕاستی ئەوە تەواوی هۆکارەکانە تەقریبەن کە ئەبنە هۆکارەوەی ئەو نەفەرەی کە لەسەر کیتۆیە دانەبەزێ. باشە دەست خۆش بێ زۆر زۆر سوپاس بۆ زانیارەکانت سوپاس لەگەڵمانا سوپاست بووی. دەکەم دکتۆرە گیان دەست. هیوادارین ئەو کەسانەی کە بینەری ئێمە بوون و بڕیار ئەیەن کیتۆ بکەن بە شێوەیەکی زۆر تەندروست زۆر زانیاریەکان لەسەری کۆ بکەنەوە ئنجا دەست بکەن بە پڕۆگرامی کیتۆ ئەگەر سەردانی پزیشکە پسپۆڕەکانیش بکەن ئەوە زۆر زۆر باشترە بێت.